وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله فأووا إلى الكهف. أجر خوتان گۆشەگیر کرد لێیان و لە خواکانیان. یەکەم جار خۆ لە چه گۆشەگیرەکەی؟ لە قەومەکە، لە نەفەرەکان. یعنی کابرا خۆی نەپاراستووە، چووە وەڵا لە ناو پارتیایە بەڵام مسڵمانێتی گرتووە، لە ناو یەکێتیە وەڵا ئیسلامەتی گرتووە، وەڵا لە دەستگای زانیاری و دەستگای پاراستنە، بەڵام الحەمدوللا نوێژ ڕۆژوشەکە، وەڵا دژە تیرۆریشە، وەڵا باشەش کرد نوێژیشەکە، بەس جارجارە ماڵی خەڵکی خۆ خەنجەرە لە یەکێگەدا و تەعزیبێوی ترەدا و کردویانە بە سەگی ڕاو، خۆشی هەر بە مسڵمانەزانێ. بابەت چۆن وا ئەبێ؟ ئەمە ئاەتی قورئانە فەرمێ وەئیذ اعتەزەلتموهم وما يعبدون. پێشتر ئەبێت لە سەرەتا لە خۆیان تەبەڕاکەی ئینا بوڕەئاء منکم ومما تعبدون من دون الله. خەڵگەڵێ وەڵا بڕان بە مەنهەجی پارتی نیە، بڕان بە مەنهەجی یەکێتی نیە، بڕان بە عەلمانیەت نییە، بڕان بە لیبرالی نیە، بە فڵان شت نییە. بەڵام تۆ لە ناویانایی، لە ناویانەوە وەڵێ بڕان پێی نییە، ئەبێت دەرچی لێیان. فإن اعتزلتموهم تەبەڕابوونەکەش لەوان ئینا بوڕەئاء منکم ومما تعبدون من دون. دوایی باسی سەنەمەکان و خواکانیانەکە.